من گریام بێوەی پەردەکە دابەمەوە گریام لە پڕهاتمە ماڵ و بیری تۆم کرد چەند چۆڵام شارە بێ تۆ بێدەنگی تۆ چەند ماتم گردوونە بەگەڵ ئازەردەکان هاتووم بیر کەوتەوە ڕام کردە ماڵ و گریام بۆنی تۆم کرد کە دەرگای شوورەکەم کردەوە سێبەری دەستی تۆم بینی بە پیاڵە چاکەوە لۆچی بەتانیەکەت هێشتا نیشانی جێتلی ئەم دیوە و دیوتە ئێستاش ژێر سەرینەکەت قەدی دەستی تۆی پێوە نەخشە من گریام ژیر نەبوومەوە بەرداخی ئاوەکەت وێنەکانت جلو قەمسەڵە و چەترەکەت بۆن و فڵچەی قۆنەرەت دەسری قەتکراوی گیرفانت تاڵەمووی وەریوی برژانگت تەماشای کوێ بکەم خودایە یادی تۆ یادگارت لە هەموو جێیەکە لە هەموو کونجێکە لە سوچ و قوژبنی هەموو شوێنەکە لە سوچ و قوژبنی هەموو شوێنەکە من گریام بە تریشقە و بارانە هاتی تۆ بەرچاوم ڕام کردە ماڵەوە بێوە جلی خوساوم لابەرم خۆم یا بە زەویە سار دەکەیا و گریام بۆ تەنهایی و قاپوتی بێناست بۆ بێکەسی و کەساسیت بۆ ژووری پڕۆشەی غوربەتیت بۆ دەنگی کزۆڵی پڕ قەهرت چەند تەنها ژیایت چەند تەنها ڕۆشتیت تۆ چەرخ و جگەرەکەت پێکەوە پیاسەتان کرد پێکەوە پێکەنین پێکەوە ڕۆشت هەر کۆشک و چیمەنتۆ و ئینەچێ بە ئاسمانە بەرزە بێتەوە بەری ڕوانیشیان لەو خەڵکە گرتووە هەستەکەی مرۆڤی ئێمە لەم شارە پەیوەندی نەماوە لەگەڵ ئاسمانە ئیتر ئاسمان چۆن وەرێگری وەریگرە بە هەموو ماناکانی ئای غوربەتی چۆن لە خۆت سەنینەوە تەنهایی تا بەردەم دەرگا هات لەگەڵ تو تۆ ڕۆشتیت و ئەو هاتەوە تەنهایی گەروی هەموومانی گرتووە لە سنگی هەموومانە ڕاکشاوە لە دەست و پەنجەی ساردمانە مێرولەیەتی تەنهایی لە هەموو شوێنەکە لە چاخانە و کتێبخانە و پرسە و ئاهەنگەکانیشمان لە پیاسە و دڵخۆشی و سفرە و خوانیشمان ئای غوربەتی بۆ شادمانی زۆر کورتە تەمەن بۆ کوێرەوەری نابڕێتەوە چۆن گەڕ ناگرێ بەفری بەرهەتاو خۆ دوای چەند ساتێ سەرەنێتەوە من ئەگریم و ئەزانم دونیا بە فرمێسکی من تەڕ نابێت ئەگریم و دڵنیام تەنهای تا بێ سامدارتر و بێسۆستر ژیان تاریکتر و بێپێستر ئەزانم ناوی ناوەوەی دڵی ئینسان چەند غەمگینە من زۆر جار ویستوومە بڵێم ئینسان دێوانە بووە بەدەست خەمەوە کافر بووە بەو هەموو دڵگوشرانە شێت بووە بۆ چەند ساتێکی کەم خۆشبەختی یەک دنیا قسەی حرام کراو هەبووە زاتم نەکردووە بیان بڵێم خودا ئازانێ کە نەموتووە ترسنۆچیم بووە نەمێراوە ژیاریم خەبەری بێتەوە نەمتوانیوە وەک تۆ بم دەستی تەنهایی بگرم و لەبەردەم ژیانە ڕوت ڕوتی بکەمەوە پێشانی هەمووتانی بم
نمتواني. هزو زور بتنیا که مو کاتان دلم خوشه که میوانم یه سرقاله بن پیانو چون از بتنیا اینا کیت ولو دو اجال رو فلسفی کو انسان خو کائنی چی تنیا انسان مو سمون مون که جنی هینت کا چی تجیانی ها وسری و همو پلقاجی شی بو او رزگاری بیل تنیا بلان دو اجال شرط تنیا که مسلی مردنی ته پیشو جنرال تو روشتی تو جان لجگه خویتی تنهایی لجاران خنچنر تر شاریش تابیت تاریک تر قربالخ تر جنرال یارو یاران رونو جانو سوی جه هلن تماشا جنرال اما چون لسریسکو پروسکو خولی جسته یک تر ریکین چون بیره چینو همو روی نویشتا بم پیستتن کمانو لبردم خوری گرمی جانا و خوشبختی اگرین من گریام و توش هواش هواش هم شعری خود بود مو منم جنرالی پیس منم جنرالی پیس منی هرگیز اقرانه دیو منی هرگیز اقرانه دیو جنرال جنرالی هزارها داری روتو ملیارها گلای وریو منم جنرالی پیس کاسکی تکی سرم هورو استیرکانی سرشانم چنگلای برنی زیو پالتوی برم کزبایو شمشیرکم لقی درختی شرزیو منم جنرالی پیس درختی رود ام نازناوی خلات کردم منیش نازناوی شهیدم دا بگلای هلوریو کردم تا که عزیزم لیک ساتا خون کر پی گلار رزانو هر خوشم باشی پاییزم لیک ساتا خون کر پی گلار رزانو هر خوشم باشی پاییزم.